وەک پێزانینێک لە پای هەوڵ و خزمەتەکانیان لە ماوەکانی رابردوودا بەڕێوەبەرایەتی کشتوکاڵی چەمچەماڵە هەنجێکی ڕێزلێنان و پێدانی دەستخۆشی بۆ 26 فەرمانبەری خانەنشینکراوی سنووری بەڕێوەبەرایەتیەکەیان ساز کرد. فەرمانبەرانی خانەنشینکراویش وێڕای ئەوەی دڵخۆش بوون بە مەراسیمەکە هاوکات داواکاریش بوون لە حکومەت و لایەنە پەیوەندیدارەکان ئاوری جددی لە ژیان و گوزەرانی خانەنشینان بدەنەوە و موچە و شایسەدارایەکانیان لە کاتی خۆیدا پێ بدرێت و چیتر دەستی دەستیان پێ نەکرێت. زۆر زۆر پێخۆشحاڵم بم مەراسیمەی کە ئەمڕۆ کاکشایساب جەماعەت بۆ ئێمەیان کردووە. زۆر مەمنونیانن. دوای چەند ساڵێکی زۆر ئێمە لە 1970 تاعین بووین تا ئێستا حالی حازر خزمەتێکمان کردووە بەم گەلو نیشتمانە. 43 ساڵ و یەک مانگە مەبوو. وەڵڵاهی ئیتر ئەگەر ئاگای لێمانوێ ئێمە زۆر مەمنونی بەڕاستی مەعاشەکەش ئەوەنە نییە کە باسی بکەین خانشەکەمان. دوای 43 ساڵ وەڵای مەعاشەکەمان کەمە. ئەگەر لە کاتا بدرێت زۆر زۆر شتێکی چاکە زۆر بێ قسوورە، بەڵام وەڵایی ئێستا بەڕاستی لە کاتا نادرێت. بەڵێ من لە ساڵی 1979 دەست بەکار بووم هەتاکو یەکی حوتی 2019 واتە 40 ساڵ خزمەتی ئەم شارم کردووە. بەڵێ هەر لە کشتوکاڵە بووم، یەکەمین تەعین بووم لە ئاقزەلێر بووە. بەڕاستی ئێمە خانەنشینی ئێمە پلەکانمان و وەزیفەکانمان زۆر زۆر کەمترە لە شوێنەکانی تر بە دایبەتی لە بەغاو لەش بەدی ئێمە 350 زەمن بە 900 هزار تەقاوتەبوون، بەڵام لە حکومەتی بەغا بە ملیۆنێک و 250 هزار تەقاوت بێ. ئەم فەرقانە هیوادارە حکومەتی هەرێم ڕاستی بکاتەوە لەگەڵ حکومەتی عێراقیە. بەڕێوەبەری کشتوکاڵی چەمچەماڵیش دەڵێت ئامانج و مەبەستیان لە سازکردنی ئاهەنگەکە بەرز نرخاندنی هەوڵ و ماندووبوونەکانی ئەو فەرمانبەرانەیە لە ماوەی کارکردنیاندا. ئاماژەی بەوەش کرد پێویستە لەسەر کابینەی نوێمی حکومەتی هەرێم ئاوری زیاتر لە ژیان و گوزەرانی خانەنشینان بداتەوە. خۆشبەختانە لێرە کەشێکی وامان بوویان ڕەخسان کە مای سەربەزی و شانازی ئەو خزمەت و ئەو هیلاکوماندبوونی ئەوان بێکە چەند ساڵێکە تێدەکۆشن لەم بواری خزمەتکردنە و هیوادارین لە پاش خانەنشین بوونیان حکومەتی هەرێمی کوردستان و پەرلەمانی کوردستان ئەو پرۆژەی چاکسازی کە بەدەستیانەوەیە بچێتە بواری جێبەجێکردن و ئاوڕێکی جددی لە خانشینانی کوردستان بدوون. لەبەر ئەوەی لەم کاتەدا خانشان توێژێکی زۆر مەخدوورن و توێژێکن کە بە کولەمەرجی دەژین. چینی خانەنشینکراوان لە زۆربەی وڵاتانی جیهانە و چینەن کە هەوڵ و ماندووبوونەکانیان بەرز دەنرخێنرێت و خزمەتێکی تایبەت دەکرێن. بەڵام لە هەرێمی کوردستان بەهۆی سیاسەتی هەڵەی حیزبە دەسەڵاتدارەکانەوە لە ماوەکانی ڕابردوودا ئەم چینێش وەکو سەرجەم چینەکانی دیکەی کۆمەلگا پشگوێ خراون و ژیانێکی سەخت بەڕێ دەکەن. زۆر جاریش چەند ڕۆژێک لە بەردەم دەرگای بانکەکاندا دەمێننەوە بۆ وەرگرتنی موچە و شایسەدارایەکانیان کە مافیەکی سەرەتایی خۆیانە. جەلال جەباری تایبەت بە بەرنامەی پەیامی ڕۆژ چەمچەماڵ.